خوشک و برایەکی زۆر جوانم لەلایە، کوردیەکەشیان زۆر تەواو نییە، ئەوەیان هەرۆ بزانم هەر کوردی نازانێ، بەس با بچمە لای خوشکەکەی بزانم چۆنیت؟ زۆر سوپاس، من چۆنم باشن؟ ئێمە باشین، تۆ باشی؟ زۆر سوپاس، مەمنونم. زۆر سوپاس. چۆنە سەردانی فاملی مۆڵتان کردووە؟ وەڵا ئەمرۆ هاتم بەس بوو شتەکی بخۆن و ئەوها جەومان بگۆرن. زۆر باشە، لە هەولێر دانیشن؟ بەڵێ. خەڵکی کوێن؟ خەلکی ڕۆژهەلات. خەڵکی ڕۆژهەڵاتن و بە تورکیش قسەتان ئەکرد و بە ئینگلیزیش قسەیان ئەکرد، ئێستا من تێنەگەیشتم ئێوە کوردن ئێوە؟ نا تورکی ئیرانن. بەلێ. زۆر باشە، چ شتێکی خۆش هەبووە لە ڕێگا بەسەرتان هاتبێ لە بیرت مابێتەوە؟ کو برام هاتە لە ژیانم ئەو زۆر خۆشترین شتێکی بوو کو لە ژیانم بوو. زۆر باشە، ئەو خۆشترین شت بوو لە ژیانت. من تۆ لە پرسیارەکەی من تێنەگەیشتی، کێشە نییە. باشە، تۆ لەوی گەورەتری؟ بەڵێ، 5 ساڵ. 5 ساڵ، ماشەڵڵا باڵای ئەوەندە بەرزە پێوی دیار نییە کە 5 ساڵ. لە منیش بەرزترم بە پێڵاوش. بەڵێ. باشە، خوێندکاری؟ نا، من ناخینم. ناخوێنی؟ مەکتەبم تەواو کردیم، بەس ئەو ساڵ ئیشاڵا دەڕۆمە زانکۆ. حەزت لە چ بەشێکە لە زانکۆ؟ بەشی ددان. ددان؟ پزیشکی ددان. پزیشکی ددان. زۆر باشە. با بچمە لای برایەکەی بزانم ئەو چ قسەیەکم بۆ ئەکا. چۆنیت؟ زۆر سپاس، باشم، هەنگۆ چۆنی باشین؟ من باشم، زۆر باش بیت ئەگەر تۆ. بەس کوردەکەشت باشە، عەیبی نییە. بەلێ، کوردیەکەم زۆر باش نییە بەس تێئەگەی، تێئەگەی. تێدەکەم، تێدەکەم. چ شتێکی هەولێر و فاملی مۆڵت لەلا سەرنج ڕاکێشە؟ یانی جلکەکانی زۆر باشن، fast food، fast food و ئەوانجی پیس خراپ نینن، ئەوانجی باشن. بەس هەم. باشە، چ سیفەتێکی خوشکەکەت زۆر بە دڵە؟ ئەی خوشکمە. بۆ؟ یانی she's a nice person. باشە. Nice person. باشە، بە سێ وشە وەسفی خوشکەکەتم بۆ بکە. زۆر جوانە. She's nice and kind hearted in the same time. Okay، زۆر باشە. دوو جار وتی زۆر جوانە، ڕاستەکە زۆریش جوانی. زۆر سوپاس ئەزیزم. باشە، تۆ بە سێ وشە وەسفی برایەکەتم بۆ بکە. Handsome، like ئەویش جوانە، زۆر میهرەبانە، بە جدی زۆر زۆر میهرەبانە و زەکیە. چییە زەکی بە کوردی؟ زیرەک. زیرەکە زۆر، بە جدی زۆر زۆر زیرەکە. باشە، ئێوە هیچ شەڕ ناکەن لە ماڵێ؟ با لێی دەدان. کێ لێی ئەدا؟ ئەمن ئەوە لێی دەدام، ئەمن لێی دەدام. وەڵا یانی لە ماڵێ پێک نانێوە؟ بەڵام بەس 5 دەقە، دوای 5 دەقە ماچی دەکەم، ماچم دەکە تەواو لە بیرمان دەچی. باشە، خوشک و برایەتی زۆر خۆشە لە ماڵێ؟ زۆر خۆشە بەڵێ. براش وەکو پشت وایە بۆ خوشک، یانی هەر ئەبێتە قەڵایەک لە پشتی. ئەوەندە کو گەورە دەبی زۆرتر بە پشتمە. بالضبط، یانی کەس ناتوانێ دڵی بشکێنێ، کەس ناتوانێ غەدری لێ بکا. دروستە. برا قەڵایەکە لە پشتی خوشک. بە جدی بەلێ دروستە. خوای گەورە هەر بە یەکتریتان بهێڵێ ئیشەڵا. زۆر سپاس ئەزیزم. باشە با من پرسیارێکتان لێ بکەم ئەگەر زانیتانە بنە خاوەن خەڵات. من پرسیار لە خوشکەکەت ئەکەم، خوشکەکەت زانی خەڵاتی ئەکەم، نەیزانی دێمەوە لای تۆ پرسیارەکە لە تۆ ئەکەمەوە، ئەگەر نا challenge ێک لەگەڵ تۆ ئەکەم. باشە؟ زۆر باشە با پرسیارەکە لە تۆ بکەم. ڕەقترین جۆری بەرد چ جۆرە بەردێکە؟ ئەلماس. ناوت چی بوو؟ سەنەم. سەنەم؟ سەنەم زۆریش زیرەکی، دەستەکانت خۆش بێ، وەڵامەکەت ڕاستە، ڕەقترین جۆری بەرد ئەڵماسە. ئەنجا بام بچمۆ لای برایەکەت بزانم challenge ێک لەگەڵ ئەو کەم. باشە؟ ئەو هەموو سیفەتێکی تۆ شارەزایە؟ بزانم ئا. ڕۆژی لەدایک بوونت ئەزانم؟ بزانم دەزانێ. وابزانی؟ وابزانم زانێ. باش باش. من challenge ێک لەگەڵ تۆ ئەکەم. Date و birthday خوشکەکەت. She's کوردی. کوردی نازانم. Okay، بڵێ، کێشە نییە. She was May. Just wait. She was July 26. July 26. No. 23? 23 of July. Not July. May. June, July, after that? August. You're August. Okay, August. August 23, I guess. 26. It's not 20. Oh, 3. No. 13. 29. Oh, 10. Don't talk to me anymore. دەستەکانتان خۆش. گوتم وامزانم دەزانێ ئەوەیش بەیانی ڕۆژبوونی داکیە. ئەویش بەیانی لە ڕۆژ لەدایک بوونیەتی برایەکی خراپی. ئەوهایە دلم شکا. منیش دڵم شکا. What should I do about it? تەواو. ئینشالله تەواو بوو. جارێ دێ دوای دەزانین و شتێک شتێک لۆی دکیرم. Okay. I'ma buy something for her and Okay. whatever she wants. So we can settle down. ئەوە دواتر شتێک بۆ تۆ بکڕێ هەدیەکت پێشکەشکە بەس کێشە نییە و کاتە دڵی ئاشتکەرەوە. بەلێ بەلێ. باشە؟ باشە زۆر سپاس. زۆر سپاس. زۆر سپاس مەمنون. زۆر سپاس باشە. با ئەمجارە نەتزانی تۆ. بەلێ. بەڵام من خۆشحاڵ بووم لەگەڵ ئێوە. زۆر سپاس. دەستەکانتان خۆش بێ. زۆر سپاس. بەخێر هاتن بۆ فاملی مۆڵ. زۆر سپاس. دەست خۆش زۆر خۆشحال بووم. من زیاتر زۆر سپاس. ئەگەر هاوڕێیانم خەڵاتەکەم پێ بدەن. دەستەکانت خۆش بێ. تۆ لەلایەن نایکەوە بە بڕی 30 دۆلار بووی بە خاوەن خەڵات دەتوانی بچی بازاڕی خۆت لەوێ بکەی باشە؟ و هەروەها تۆش لە سەنتەر پۆینت بە بڕی 15,000 دینار دەتوانی بچی بازاڕی خۆت بکەی لەوێ. زۆر سپاس ئەزیزن دەست خۆش. دەستەکانتان خۆش بێ. سپاس مەمنون زۆر سپاس ماندوو نەبین. زۆر سپاس مەمنون.